هاوڵاتیان و شۆفێرانی کەرکووک سوپاسی ئیداری پارێزگای کەرکووک دەکەن لە هەرزانکردنی نرخی بەنزین و دابینکردنی بەنزینی کواڵیتی بەرز بۆ هاوڵاتیان. تاکیدیش دەکەنەوە ئەو بەنزینی دابەش دەکرێت کێشەیەکی بۆ ئۆتۆمبیلەکان دروست نەکردووە و لە جۆرێکی باشە. خۆشحاڵی خۆیان بۆ نرخە نیشاندا و هیواشیان خواست بۆ سەرجەم جۆرەکانی ئۆتۆمبیل نرخی بەنزین ئاسایی بێتەوە. بەهۆی دۆخی ئەمنی و لە کارکەوتنی پاڵاوگەی بێجی کێشەی نەبوونی بەنزین لە چەند پارێزگایەکی عێراق و کوردستان سەری هەڵدا و شۆفێرانش بە دەستگرانی و جۆری خراپی بەنزینەوە دووچاری گرفت بوونەوە. لە ئێستاشدا ئیدارەی کەرکووک هەنگاوی جددی ناوە بۆ چارەسەرکردنی ئەو گرفتە و یەکەم هەنگاوش دابینکردنی بەنزینی بازرگانی بە نرخی 800 دینار بۆ هەر لیترێک بۆ ئۆتۆمبیلی تایبەت و 450 دینار بۆ تاکسی و پاس بوو. لەبارەی جۆر و نرخی بەنزین لە کەرکووک شۆفێران بەم شێوەیە ڕای خۆیان دەربڕی. حاڵەتێکی کەرکووک دەستخۆشی لە دکتۆرەکەی کەرکووک ئەکەم بۆ دەیەمی جار و سەدان جار کە ئەم جاش توانی عیلاجی ئەم نەخۆشیەمان بۆ بکات لە کەرکووک، ئەویش بێ بەنزینی بوو. بە شەرتێک لە کەرکووکە کە تاکو ئیساکە نە پاڵاوگەمان هەیە کە هەنێ لە پارێزگاکانی دراوسی خۆمان پاڵاوگەشیان هەیە، گاڵتەیان بێمان کرد کە بەنزینەکەمان لە کەرکووک بۆ بە 1300 بۆ لەوێ بە 900 ئەوێ خۆپشاندان ناکەن، ئێوە خۆپشاندان ئەکەن. من هاتم بەنزینم تێکرد لتری بە 800 دەستخۆشییان دیێگەم و بەنزینێ باشە و بەس داوا کارین لە محافظ ئەم بەنزینە ئەوکو تەکسی و پاس بکا بە لتری 450-800 زۆرە بۆ سەیارەی خصوصی دەری نایەنی. جۆ زۆرادە باسەکە لە بەنزینێکی بێعەیبە، ئەمە بەنزینێکی بێعەیبە. ئینشاءاللا وامی هێزوش ئەگەر چاکتریش بێ زۆر زۆر چاکە، هەز ئیزە سرەکە نەتێک کارە دەور نی سەعاتێکی خایەن بە زۆر باشە ئەلحەمدوڵا. لە چای ئەو جاوەی سەر زۆر زۆر باشە. دۆستی برادەرەکان دوێنێ کەوریان گرتووە گلەیانی لە بەنزینە کەشتێکی باشە، یعنی هیوادارین ئەگەر باشتری کەن و بێتە 450 جاران شەوار باشە. ئەمە خطوەیەکە کە بەڕاست دکتۆر نەجمەدین خطوەیە زۆر باش بۆ خزمەتکردن خەڵکی کەرکووک. ئینشاءاللا باشتریش دەبێت، خەڵک بە هیوایەکە باشتر بێت. ئێستا ئەگە بەراوردمان کەی بە هەرێمەوە، هەرێم لە هەردوو حاڵ بۆ سارەی خصوصی لەوێ بە 900 لێرە و 800 لەوێ، ئەوەیان نییە کە بۆ تەکسییانە کۆستەر بە 450، ئەو یارمەتی زۆر باشە بۆ هەژاران. بەڕاست دکتۆر نەجمەدین ئینشاءاللا خطوەی باشتر بەنزین باشتریش دێنێ و ئەبێ خەڵکیش کەمێ تەقدیری زروفەکەی ئەم حاڵەتە ئێستا بکات. وەکو ساتەکسی دەستخۆشی لێگەم بۆ ئەو کاری کە کردوێتی کە ئیسا لیتری بەنزین بە 450 دینارە شاگەر بۆ سایەک تەکسیەکان دەستخۆشیان لێکەین یەخوار سەرکەوتو بن. هەزاران هەبوو زۆر کەس سوار تەکسی نابکات، تەکسیەکە ناچار بوو گرام بوو سوار نابوو، بەس ئێستا کە تەکسی ناچارە بێ ئەویش هەرزان بێ کە بەنزین هەرزان بوو ئەویش نرخی داگرێت. و خۆشحاڵم کاک دکتۆر ئەم سەعلەی داگرتووە 450 دینار، یعنی زۆر باشە، ئیسپادەی بۆ فەقیر و هەژار هەیە. بە هیوادارم هەر لەم سەعلە هەر بمێنە و هەر وەک خۆشی هەر بمێنێ. ڕۆژوە هەبوو پارەی بەنزینەکە دەرناچوو بە هیچ نەوعێ، هیلاشەکەش بدە ئەو لاوانی ئیسپادەی نەبوو بە هیچ نەوعێ. بەس ئیشەکەی کاک دکتۆر زۆر ئیسپادە هەبوو و زۆر زۆر باشە، دەستی خۆش بێ. زۆر پێخۆشحاڵین بم دەست پێشخەرەی کە محافظ کردێتی بۆ من وەکو سایەک تەکسی لە ناسەر بازار ئێمە ڕحیماوە. زۆر زۆر ممنونی، زۆر سوپاس دەکەین، چونکە بە خەمخۆری هاوڵاتیە هەتا ئێستا تەکسی بە 10000 12000 ناچوو بۆ حیعسکەری، ئێستا بە 5000 بە 6000 بۆ حیعسکەری، چونکە لەبەر ئەوەی بەنزینەکە بە 450 دینارە بۆمان دەردێنێ. جاران بە 1350 مان کردی بەنزین هەبوو ئاشینا بەنزینخانەکان نەوتی تیا بوو یان بەنزینەکەی خراپ بوو. سایە کۆسەر لە خەت داخلی شەکەین ڕحیماوە ناو شار دەستخۆشی لە محافظە کەم لەبەرەوەی سارەکەیمان داکرد. جاران بێ کوڕ وەرمانەکرد بەنزین ئیسفادمانی ناکرد هیچیز، ئێستا لەوەتی سارەکە ئمڕۆ بە 450 بەنزینمان تێکردووە لە خواب زەدە گەلێ باشە. بەڕای هاوڵاتیان ئیدارەی کەرکووک لە سەرجەم ڕووەکانەوە خزمەت بە هاوڵاتیان دەکات و لە ئێستاشدا چارەسەرکردنی بەنزین بە هەنگاوێکی گرنگ وەسف دەکەن و خوازیارن لە داهاتوویەکی نزیکشدا بە تەواوەتی کێشەی بەنزین چارەسەر بکرێت و بگەڕێتەوە دۆخی جارانی. حەسیب حارس، کەناڵی ئاسمانی کەرکووک. خەلیل خودادا لە پرسراوی